دانەوێت کۆبوونەوەی کە انجام بن بۆ بەستی ڕێخستنی خۆپیشاندان و ناڕەزایەتەکانی ٢٧ ماک کە چۆن ئامادەکاری بکەن و چۆن خۆپیشاندانەکان بەڕێوەچێت. ئێمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە کۆبوونەوەکەی ئەمڕۆ و ئامانجی ڕۆژانی داهاتوویان دەچینی لا یەکێک لە بەشداربووانی کۆبوونەوەکە و قسەی زیاترمان بن کە سەبارەت بە کۆبوونەوەکە پاکسە ڕەگەبوی تێرا حەزر دەبێت. ئێوە لێرە بۆچی کۆبوونەتەوە پەیامتان چیە؟ دەتانەوێت بۆچی بڵێن؟ ناوی خوای گەورە و میرەبان، دیارە ئێمە وەکو ژمارەیەک لە چین و توێژەکانی قەزای دەربەندیخان ئەمڕۆ لە دوای چەند جارێک خۆبوونەوەی تر ئەمڕۆ کۆبوونەوەی خۆمان ئەنجامدا بم بەستی ڕێخستنی ئەو دەنگە ناڕەزایانەی کە لە ڕۆژی ٢٧ مانگ لە سەرتاسەری کوردستان خۆپیشاندان دەکرێن لە ناوچەکانی باشووری کوردستان. بۆی ئێمەش باشمان زانی وەکو ئەو چین و توێژانە کار بکەین بۆ ڕێخستنی ئەو هەوڵە مەدەنیانە بۆ بە شێوەیەک بێ کە لە ٢٧ مانگ تەواو مەدەنیانە بێ و بە شێوەیەکی ئاشتییانە بێ بۆ بەرنامە و پلانی خۆمانداناوە بۆ ئەوەی کە هیچ جۆرە توند و تیژییەک و بە شێوەیەکی لێ نەکەوێتەوە و ئێمە وەکو ئەو ژمارە چین و توێژەی کە هەوڵمانداوە بۆ ڕێخستنی یان بۆ هەڵسوڕاندنی ئەو کارانە بە شێوەیەک بێ کە هیچ جۆرە توند و تیژییەکی لێ نەکەوێتەوە و ئێمە بە پرسیارنی لە هیچ جۆرە توند و تیژییەکە لەو ڕۆژەدا دروست دەبێت و تەواو هەوڵی خۆشمان دەدەین بۆ ئەوەی هیچ جۆرە بە شێوەی توند و تیژییەک لەو ڕۆژەدا دروست دەبێت. ئەوەی کە خودی پێنگیان بە دەستەکەی ئەوە یاخودم لێرە کوردنەکەوە کێنە گاتوندا چەند دیارە ئەو کەسانی کە ئێمە لە پێشتریشا کۆبوونەمان ئەنجام داوە لەو لەم ڕۆژە لە مامۆسایانی ئاینی مامۆسایان و لە چالاکانی مەدەنی لە دەستسەر بۆ چین توێژانی کە با بڵێن کۆمەڵگا پێکهێنن ئەتوان بڵێ پێک هاتو و بەشێکیشان کە بۆیان نەکراو قەزوریان هەبێت لە ئەمڕۆدا بەڵام لە ڕۆژانی تری داهاتوودا بەشداری دەبن لەگەڵمان. چالاکەکانتان چیە بێت و تانەوێت چە ڕێ باڵن لەو ڕێگانی کەیەوە؟ وەک لە سەرەدا من ئاماژەم پێکرد تەواو مەدەنیانە دەبێت و تێمە لەگەڵ هەموو جۆرە چالاکیی مەدەنیانی کە لە ڕۆژی ٢٧ مانگا ئێمە ئەنجامی بدەین لەو ڕۆژەدا بۆیە بە تەواو مەدەنیانە و تەواو ئاشتییانە دەبێت. وەکو ئاماژەشم پێکرد و دووپاتیشی دەکەمەوە کە ئێمە لەگەڵ هیچ جۆرێک لە توند و تیژی نین و لە هیچ جۆرێک بشێوی و بشێوی نین، چونکە ئێمە دەمانەوێت بەڕێگەیەکی تەواو مەدەنیانە لەسەر شەقام ئەو پەیامە ناڕەزایانەی خەڵکی دەربەنی خان بگەیەنین و دەنگمان بخێنە پاڵ دەنگی تەواوی ناوچەکانی تری باشووری کوردستان بۆ گەیاندنی ئەو پەیامە ناڕەزایەتیانە بە حکومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتی هەرێم. بەڵێ خاوەن، ئەگەر پرسیارێکتان نەبێ من ئەگەڕێمە بۆ ستۆدیۆ بەلای ئێمە. Thank you.